لە سلێمانی سەوزە قەدەغە کرا. 95% ی هۆتێل و میوانخانە و خواردنگەکانی هەولێر پڕبوون لە گەشتیار. 200 دۆنم زەوی و پوش و پاوانی شارباژێر سووتا. سڵاوتان لێبێ سومەیەم لە تیوارەوە سێ هەواڵتان پێشکەشەکەم. تەندروستی سلێمانی ڕایگەیاند بۆ ڕووبەڕووبوونەوەی پەتای کۆلێرا لە سلێمانی چەند بڕیارێکیان دەرکردووە، ڕاشیگەیاندووە قەدەغەکردنی سەوزە لە شوێنە گشتییەکان و بڕینی ئاوی ئەو شوێنانەی گومانی پیسیان لێدەکرێت بڕیاری لێدراوە. ئەم بڕیارەی تەندروستی سلێمانی دوای ئەوە دێت کە چەند حاڵەتێکی کۆلێرا لە شارەکە تۆمارکرا. هەر ئەمڕۆش تەندروستی سلێمانی ڕایگەیاند تووشبووەکانی نەخۆشی کۆلێرا چاکبوونەوە. بەڕێوبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی وتیشیان هەر هەشت حاڵەتەکەی تووشبوون بە کۆلێرا لە سلێمانی چارەسەرکراوە. تەندروستی سلێمانی ئاماژەیان بۆوەشکردووە، هیچ حاڵەتێکی تووشبوونی نوێ بە کۆلێرا تۆمار نەکراوە و چەند ڕێوشوێنێک گیراوەتەبەر و دۆخەکە لەژێر کۆنترۆڵدایە. کۆمەڵەی چێشتخانە و میوانخانەکانی هەولێر ڕایگەیاند، 95% ی هۆتێل و میوانخانە و خواردنگاکانی هەولێر پڕبوون لە گەشتیار، ڕاشیگەیاند، تا کۆتایی ئەم مانگەش هاتنی گەشتیاران بەردەوام دەبێت. شوکور عەزیز، جێگری سەرۆکی کۆمەڵەی میوانخانە و چێشتخانەکانی هەولێر ڕایگەیاند، بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرما و پشووەکانی چلەی ئیمام حوسێن، ژمارەیەکی زۆری گەشتیار بە ڕێگەی گروپی گەشتیاری و ڕێگەی جۆراوجۆر هاتوونەتە هەولێر، وتیشی، 95% ی هۆتێل و میوانخانە و چێشتخانەکان پڕ بوون و بە ئەستەم شوێن دەست دەکەوێت، بەڵام لە کەپرە گەشتیارییەکان شوێنی مانەوە هەیە و بەشێکشیان لەوێ دەمێننەوە. بەهۆی ئاگرکەوتنەوە لە دوو گوندی سەر بە ناوچەی شارباژێری پارێزگای سلێمانی 200 دۆنم پوش و پاوان و دارستان و باخی هاوڵاتیان سووتا. پۆلیسی دارستان و ژینگەی سلێمانی بڵاویکردەوە، شەوی ڕابردوو ئاگرێک لە سنووری گوندەکانی گۆڕەدێم و موبڕە کەوتۆتەوە و مەفرەزەیەکی بەشی پۆلیسی دارستانی شارباژێڕ گەیشتنە شوێنی ڕووداوەکە و بە هاوکاری ئاگرکوژێنەوەی شارۆچکەی چوارتا و خەڵکی ناوچەکە توانیان کۆنترۆڵی بکەن. پۆلیسی دارستان و ژینگەی سلێمانی ڕاشیگەیاندووە، بەهۆی ئاگرەکەوە نزیکەی 200 دۆنم پوش و پاوان و داری سروشتی و چەند باخێکی هاوڵاتیان سووتان، هەروەها چەندان ڕەز و باخی تر لە سووتان پارێزران. پۆلیسی دارستانی سلێمانی ئەوەشی خستەڕوو کە بە تۆمەتی کەوتنەوەی ئاگرەکە هاوڵاتییەکیان دەستگیرکردووە. سێ هەواڵم پێشکەش کردن، هەر شاد بن.